لە هەڵوەشان نەوەی ئەو بڕیارانەی کە دژ بە مافەڕەوەکانی گەلی کورد بوون. لە دوای پرۆسی ئازادی عێراق و نەمانی دیکتاتۆریەت کۆتایی بە خەباتی چەکداری هات و خەباتی دیبلۆماسی دەستی پێکرد. لەو چوارچێوەشدا لایەنە کوردستانەکان لە پەرلەمانی عێراقەوە داکۆچیان لە مافەڕەوەکانی گەلەکەمان دەکرد. لە نێوشیاندا پەرلەمانتارانی یەکێتی نیشمانی کوردستان لە کارکوک پشکی شوێنیان لەو داکۆکیکردنە بەرکەوتووە و چەندین پرۆژە یاسای گرنگیان لە بەرژۆندی گەلی کورد تێپەڕاندووە و دەستێکی باڵایان هەبووە لە هەڵوەشاندنەوەی ئەو بڕیارانەی کە دژ بە گەلی کورد دەرکراون. لە پەرلەمان ئەو بەرنامە سیاسەیە کە لە ساڵی 2010 هەمان بووە تاکو ئێستا کە ئەتوانین بڵین زۆربەیمان جێبەجێ کردووە بەتایبەتی ئەوانەی پەیوەندی بە لایەنی سیاسیەوە بێ و لایەنە کوردستانیەکان بووە پەرلەمانتارەکانی کەرکووک بووە توانیوانە ڕوبەڕووی هەموو ئەو تەحەدایە سیاسیانە بنەوە کە لە دژی کەرکووک بووە و بە هەوڵدان بۆ هەیمەنەکردنی بەغدا لەسەر وەزعی کەرکووک توانراوە بە هیمەتی پەرلەمانتارەکان و نرانی یەکێتی نیشتیمانی کوردستان لە بەغدا ئەم هەوڵانە پوچەڵ بکرێتەوە لەسەر مستەوای تەشریعکردنی قوانین ئێمە نوێ قەراری مەجلیسی قیادەی سەورە هەیە کە پەیوەندی بە تعریبەوە هەیە توانیمانە هەمووی هەڵبوەشێنینەوە دوا بڕیاری ئەوە بوو گۆڕینی ناسنامەی نەتەوایەتی کورد و تورکمان لەلایەن پەرلەمانتارانی یەکێتی کەرکووکەوە پێشکەشکراوە چاودێریکردنی حکوومەت بۆ ئەوەی غەدر لە کەرکووکنەکە لە ڕووی سیاسیەوە یا لە ڕووی ئیداریەوە یا لە ڕووەکانی ترەوە توانیمانە برنگاری حکوومەتی ئیتیحادی ببینەوە لە ڕووی چاودێریکردنی حکوومەتەوە بەبەردەوام لەگەڵ دایرە پەیوەندیدارەکانی کەرکووکا بووینە بۆ بە چاودێریکردنی وەزارەتەکانی حکوومەتی ئیتیحادی بۆ ئەوەی زڵم لە ئیداری کەرکووک نەکرێت لە چەند ساڵی ڕابردوو لە پەرلەمان و بەتایبەتی لە چوار ساڵی ڕابردووە بەڕاستی من پێم وایە ئەو بەڵێنانی بە خەڵکمانداوە بە خەڵکی شارەکەی خۆمان وەکو بە کوردمانداوە جێبەجێمان کردووە بۆ نمونە خۆتان نەزانن یەکێ لە مەسەلە هەرە گرنگەکان کە تایبەتە بە کەرکووک مەسەلەی زەویوزارەکانە گەڕانەوەی زەویوزارە بۆ فەلاحەکان ئەوانەی کە بە سیاسەتی تعریب بە قەرارە شۆڤێنیەکانی مەجلیسی قیادەی سەورە و شؤونی شیمال لە کورد لە تورکمانی ژوەرگرابوو و درابوو بە عەرەبەکان بەڕاستی پەرلەمانتارە یەکێتیەکانی کەرکووک توانیمان لە ماوەی ڕابردووە دەیان قەراراتی مەجلیسی قیادەی سەورە و شؤونی شیمال ئیلغا بکەینەوە لە 24/1/2012 قەراری گەڕانەوەی زەوی فەلاحە کورد و تورکمانەکان دەرچووە ئێمە نوێنەرانی کەرکووک لە پەرلەمانی عێراقی لە چوار ساڵی ڕابردووە کۆمەڵی کارمان کردووە کە پێم وایە شایەنی ئەوە بێ کە فەخری پێوە بکرێ و باس کرێ لەو خاڵە سەرچیانی کە کراوە یەکیان ئەوەیە بڕیارێکە لە پەرلەمانی عێراقەوە بۆ بە جینۆساید ناساندنی کەیسی ئەنفال پێشووتر لەلایەن محکەمەوە کەیسی ئەنفال وەکو جینۆساید ناسەندرا بەڵام بم بڕیاری پەرلەمان کەیسی ئەنفال لەلایەن گەری عێراقەوە وەک بە جینۆساید ناسرات کە ئەمە دەستکەوتێکی زۆر گەورەیە هەموو ساڵی ئێمە ئەم یادەمان کردوێتەوە هەموومانداوە لە چوارە ئەم یادە بەرز ڕابگرین و قوربانیانی ئەنفال لەبیر نەکرێ بە حکمی ئەوەی جێگری سەرۆکی لیژنەکەش برادەری یەکێتی نیشتیمانی کوردستانەکە عادل ئەوش ڕۆڵی گەورەی بینیوە هەمووان شایەتی ئەوە دەدەن پەرلەمانتارە یەکێتیەکان هەمیشە بەرژەوەندیە حیزبەکانیان وەلاناوە و بەرژەوەندیە باڵاکانی گەلی کوردیان لەبەر چاو گرتووە پرۆسی سیاسی لە عێراقا لە دوای 2023 بە کۆمەڵی قۆناغا تێئەپەڕێ و چالاکترین ئەو کەسانەی کە لەم پرۆسە سیاسیا بوون لە سەروی هەموویانەوە هەواڵی تێکۆشەر مامجەلال و لە ژێر ڕێنمایی ئەوە کۆمەڵێ با بڵێن چالاکوان و پەرلەمانتار و وەزیر لە بەغدا کە زۆربەی هەرە زۆری با بڵێن پەرلەمانتارەکانی یەکێتی نیشتیمانی کوردستان و بە تایبەتتر شاری کەرکووک کە زۆر بەکارانە ئیشان لەسەر دۆسیە دەستوریەکانی کورد و کەرکووک کردووە کە ئەولەویاتیان خاک و نیشتیمان و نەتەوە و دوورخستنەوەی ڕەگەزپەرستانی عەرەب بووە یەکێتی لە سەردەمی خەباتی چەکداری و ڕوبەڕووبوونەوەی داگیرکەران متمانەی شۆڕگێڕانی لەلایەن جەماوەرەوە بەدەستهێناوە و لە خەباتی سیاسی و پەرلەمانیشدا بە هەمان ڕوحێتی پێشمەرگایەتیەوە سەرسەختانە لە ڕێی قانون و داکۆکیکردن لە مافەکانی کوردستانیان بوونی خۆیان سەلماند شڤان محەممەد کەناڵی ئاسمانی کەرکووک تا دیکاتی زیاتر بەسەر ئەو ماوەیەدا تێدەپەڕێت کە بۆ دیاریکردنی بودجەی ساڵی 2014 عێراق دیاریکراوە و تا ئێستاش هیچ هیوایەک بۆ پەسەندکردن